لە ڕیفراندۆمی 25 ئەیلولی ئەمساڵدا کە لە سەرتاسەری هەرێمی کوردستان و ناوچە دابڕاوەکان بەڕێوە چوو بە جێماوانی ئەنفال لە شارەدەی ڕزگاری سەر بە شارۆچکەی کەلار جەختیان لەسەرەوە کردەوە کە بۆ یەکەم جار دەنگیان داوە و دەنگەکانیان بەبەڵێ بووە بۆ سەربەخۆبوونی کوردستان. دەنگ مامە سەربەخۆی کوردستانە، ئەم دەنگدانەی ئێمە بۆ سەربەخۆیەت، بۆ ئەوەی ڕێزێک لە ئەنفال و لە 8000 شەهیدی بارزانی و لە 5000 گوندی ڕووخاو دەنگمان بۆ ئەوانەیە، بۆ ئەوەی بە زیندوی بمێنێتەوە بۆ خوێنی شەهیدان. ئەنفالێکی زۆرمان داوە، مافمان زۆر خراوە و ئێمە ئەمانەیە بە دەنگی سەربەخۆ یعنی حەقی ئەوانە بکەینەوە کە داومانە ئەو شەهید و ئەو ئەنفالانەی 500000 گوند چەنەها باوک و دایک و منداومان ئەنفال و شەهید کراون، ئێمە ئەمانەوێ حەقی ئەوانە بکەینەوە سەربەخۆی بە کوردستان بەدەست بێنین ئینشاءەڵڵاه. هاوکات بە جێماوانی ئەنفال و کە سوکاری ئەنفالکراوان لە گەرمیان دەڵێن دەستمان خستە سەر برینەکانمان و جارێکی دیکە پشتگیریمان لە حکوومەتی هەرێمی کوردستان کرد، بۆیە چاوەڕوانین کە حکوومەت پاداشمان بداتەوە. چۆن ئێمە ئیجدانی خۆمان مامەرتاحکە؟ ئەوان ئەبێ ئیجدانی خۆیان مرتاحکەن. ئێمە بەبەڵێ دەنگماندا بۆ کوردستان بۆ سەربەخۆیی، ئەبێ ئەوانیش حکوومەتیش ئیتر بە ئیجدانی خۆیان ئاسودەکەن بۆ نیشتیمان، بۆ باشکردنی گوزەرانی ژیانی هاوڵاتیان و گوزەرانی خەڵکی کوردستان. داواکارین لە حکوومەت کە سوکاری شەیدان و ئەنفالەکان لەبیر نەکات و خەرەبوو ڕاتر لە جێگەی خۆی لە ئادوکاتی خۆیان بدرێت و هەموو موچەخۆران چاکسازی بکەن لە حکوومەتا بۆ خزمەتی خەڵکی کوردستان. وەزعی خەڵک باشکا و گرانی نەیە لێ و ئەی ملەتە بژێەوە خۆشی و ئەوەمانەگەرەکە دەنگخۆماندا ئەلحەمیلا سەربەرز بووین لە ناو خەڵکا و ئەوەمانەگەرەکە. لە شارەدی ڕزگاری زێدی بە جێماوانی ئەنفال و ئەنفالکراوان ڕێژەی بەشدابوونی هاوڵاتیان هاوشێوەی ناوچەکانی تری سنووری ئیدارەی گەرمیان لە 180 زیاتر بووە و زیاتر لەو ڕێژەیەش دەنگی هاوڵاتیان بۆ بەڵێ بووە. لە بەرامبەردا چاوەڕوانن حکوومەتی هەرێمی کوردستانیش بە باشکردنی ژیانیان و هاوکات بە کۆتاییهێنان بە قەیرانەکان پاداشتیەوان بداتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.